ئەگەر بەتەماین ئەم واقیعە بگۆڕین، ئەگەر بەتەماین ئەم هەموو تاریکی و ستەمە دڕدەین و لایدەین، پێویستمان جارێکی تر بە گەڕانەوەی بۆ وەحی خوای پەروەردگار و بۆ قورئان، پێویستمان جارێکی تر بە گەڕانەوەی بۆ وەحی خوای پەروەردگار و بۆ قورئان. خوای پەروەردگار خەڵکانێک بەهۆی قورئانەوە بەرزەکاتەوە. ئیتر ئەو کەسە ئافرەتە یان پیاو، بێکەسە یان کەسدار، ناونیشانی هەیە یان نا، مناڵە یان گەورە، خوای پەروەردگار بەرزی ئەکاتەوە. بۆچی بەرزی ئەکاتەوە؟ بەهۆی ئەوەی ئەخلاقی لە قورئان ئەچێ، بەهۆی ئەوەی ئەو هەموو ئەمر و نەهیەی کە لە قورئانا هاتووە ئەو ئامادەیە لە خۆیا بەرجەستەی کا و گوێی لێ ئەگرێ و ئەیکا بە کردار و بە گفتار ئەیڵێ. خەڵکانێکیش نزمەبنەوە. کێن ئەوانە؟ قورئان ئەبیستن و بە گوێی ناکەن. ئەوانەی قورئان ئەخوێنن و تەرجەمەی حەیاتیانی ناکەن. ئەوانەن کەوا پشت لە قورئان ئەکەن. بۆیە ئەوانە هەرچەندە بۆ خۆیان پێیان وایە تەکەبوریان هەبێ و خۆیان بە گەورە بزانن و لوتیان بەرز بێ، بەڵام ئەوانە ئاستیان نزمە و لای خوای پەروەردگار هیچ نرخ و بەهایەکیان نییە. بەو ئەندازەی ئێمە پابەندی قورئانین خوای پەروەردگار حورمەتمان زیاد دەکا، بەو ئەندازەیش کە پشت لە قورئانەکەین خوای پەروەردگار نرخ و کێش و بەهامان دائەگرێ. قورئان وەحدەتمان بۆ دروست دەکا، ئینتیمامان بۆ قورئان ڕزگارمان ئەکا لە تەعەسوب، لە دەمارگیری، لە تەحەزوب، لە زۆر شت ڕزگارمان ئەکا. بۆیە ئەو کەسەی وەکو مەنهەجی خوای پەروەردگار مامەڵە ئەکا بە کەڵکی خۆی دێ، بە کەڵکی عایلەکەی دێ، بە کەڵکی نیشتیمان دێ، بە کەڵکی جەمع و ڕێکخراوەکەشی دێ. بەڵام ئەوەی وەکو قورئان مامەڵە نەکا، بە وەحی ئیلاهی پەروەردە نەکرابێ، نە بە کەڵکی خۆی دێ و نە بە کەڵکی وڵاتیش دێ. ئەگەر بەتەماین ئەم واقیعە بگۆڕین، ئەگەر بەتەماین ئەم هەموو تاریکی و ستەمە دڕدەین و لایدەین، پێویستمان جارێکی تر بە گەڕانەوەی بۆ وەحی خوای پەروەردگار و بۆ قورئان. بەبێ ئەوە مەحاڵە و ئەبەد ئەبەد چاوەڕێی چارەسەر نەبین. چونکە هیچ مەنهەجێک وەکو مەنهەجی قورئان مرۆڤ دۆست نییە. دەست هەڵگرتن لە تاوان ئەکاتە چێژ و لەزەت بۆمان. خزمەت کردن بە هاونیشتیمانەکان ئەکاتە پێویستی و واجب. ئازار و ناڕەحەت کردنی هاوڵاتیان ئەکاتە مایەی خەفەت و خەو زڕان. وا پەروەردەمان ئەکا ئەم شەریعەتە. نەک مرۆڤ دۆست بین، ژینگە دۆست بین، وڵات دۆست بین، نیشتیمان دۆست بین. وا پەروەردەمان ئەکا ئەم شەریعەتە. نەک مرۆڤ دۆست بین، ژینگە دۆست بین، وڵات دۆست بین، نیشتیمان دۆست بین.